بینرانی خوشویسی اساساتم کاتتان باش لبرنامه کی تایبت دا لخزمتان دی هر وکزانن کنگره سیزده کومالا لمانگی رابردو بسرا ام کنگره کومالیگ بابتو مسئله گرنگی نتوی و چینایتی و هر وها مسئله گرنگ سیاسی کانی کردستان و ایران و جیهانی دای بر باسو لکولینو بو قصه کردن لسر کنگره سیانزو رون کردنوی زیاتر لسر ناوروکی هم کنگره امرو میوانداری برایز که عمر خانی زاده سکرتیری گشتی کمالای زحمت کشانی کردستانی که عمر زور بخیر بید سپاس با بشتری لن برنامه تایی زور سپاس با ایوه که درفتتن خلقند که عمر کنگره سزده کمالا لجر نوی یکیتی ریزکانی کمالا با دعوتی کمالایتی و چاره خون و سین بسرا اگر هلی رو دست ببکین ما بستی سرکی لدانانی ام دروشما با ام کنگره چی بود راسته دروشما که یکیتی ریزکانی کمالا و چپی کردستان یا گرتوی چپی کردستان با دادوری کمالایتی و مفی چاره خون و سین بود مسئله گرینگ و ایم ایستا لحلو مرجگ دین لکردستان و بزوتنوی کردی لشرایط یک دایا که پیش هموش تیگ انسجام دن بر ریزکانی کاملا و نزیگ بونه و هاوکاری کردن و چوزانم حتی برای اک پیک هنان لنیوان هیزا چپکانی کردی دا ایم با گرینگ دزانین و پیمان و کاری اصلی ایم دبی لو دوره دا چون که خزمت دکا لراستی دا با یک گرتویی لنیوان همو حزبکانی کردستانیش دا یعنی اگر چه پیچی کردی یک گرتو لسر مسائلی دادوری کمالایتی بجیوی خلچ کردستان دا هاتویان چونیتی هل سکوت کردن لگل کریکار و زحمت چش و چونیتی پیکنانی عدالتی چ کمالایتی و لهمان کات دا پرپیدان به دموکراسی چپ به تواوی بشه تا پشت سری اوا و هیز چپکان لن باب توا وقتی کش دلم هیزی چپ منظورم همو تاچه کشا که روژگ لروژان ممچین لگل کمالش کاریان نکر به بلام لسر اساسی دادوری کمالایتی و ما فی چاری خونوسین دتوانن پیکو هاو کاری بکنو مبستی ولا چپر کمالایی کانا؟ نه من مبستی کنگره بگشتی او بوا که جالوی که لنیو راوتەکانی کۆمەڵەدا بتوانین ئێمە ڕێگەیەک ببینینەوە سیغەیەک ببینینەوە بۆ هاوکاری بەگشتی چەپی کوردە جا غەیری کۆمەڵەییش و تەنانەت تاچیش خۆی پێمان وایە ئەوە کۆمەک دەکا بەوەی کە ئێمە قورس و قایمتر بچین بەرەوبەرەیەکی کوردستانیش و هاوکاری نێوان حیزبەکانی کوردستانیش یعنی ئێمە دەتوانێت بنەمایەک بێ بەڵام بەیەک نەبەستراونەتەوە ئێمە یەکگرتوویەک لە بینی چەپی کوردیدا چپی کردستان دا نکنه الترناتیو با پیکنانی بریج کردستانی یا هاوکاری همو حزبکانی کردستان یا بپیچوانه که بلکه پیمان وایا اما دتوانی تاثیری بیه لهمان کت دا با ایما لو هلو مرجده لو شرایطی که او رو که دی بینین لروشلاتی ناوراست لئیران و لکردستانی خومن پیمان وایا او زمینه یک جار زوری هیا که هزی چپ و عدالت خواز و پیشکوتن خواست بتوانن پیکو هاوکاری کن و بشی دیکه شعارکش یک گرتویی و یک چیتی زورتره لنی و ریزکانی کاملا دا که او پیوستیه و من پیمان خودی کنگرش او درخست که بشعورشی زور زور لسره و با یک گرتویی ریزکانی کاملا کار کرا و همو آکام و نتیجه کانی کنگرش نشانی ده که او یک گرتوی و او پتوی و او یک چیتیه لنو ریزکانی کاملای زحمت چشان ده زوره و ایمه ده به زور لوا زور تریب کن و لگل لعنی دی که کاملاش ایمه حاضرین لو بابتانو واردی همو دیالوگ و گفتگو یک ببین او به اصل چی زور زور گرینگ دزانین و پیمان مهمه پیمان وایه کاملای چی بهیس چی لراده هاوکاری داشتوانه تأثیر دابنه لسر هاوکاری نیوان حزبکانی کردستان داشتوانه تأثیر دابنه لسر روده و سیاسی کانی کردستان جاله و بزوتنوی کرد کردستانی ایران من پیم وایه پیوستی به چه پیچی
عدالت خواسته ئێمە ناتوانین بزوتنەوەیەکی بەرفراوان من بێ ببێ ئەوە مەسەلای چینی کرێکار و زەحمەت چێش خەڵکی نەدار و هەژار لەبەرچاو نەگرین و کوردستانێک کە دوا ڕۆژدا دەمەزرێ جا بە هەر بارێکی دابێ کوردستانی دوا ڕۆژ دەبێ عدالەتێکی کۆمەڵایەتی تێدا بێ و ئێمە نایشارینەوە بۆ ئەوە کار دەکەین و ئەوە ئامانج بنە کامەر باس دەکەن لەوەی کە بە گشتی یەک ڕێزی هەموو تیفی کۆمەڵە ئەمە ئایا چەندە لە حاڵەتی دروشم ئەتوانێت بێتە دەرەوە ئەمەڵان کاری بۆ بکەن بۆ ئەوەی کە لە نێو هەموو کۆمەڵەیەکانە جۆرێک دیالۆگ دروستکەن کە چۆن هەروەک زانی لە کوردستانە کۆمەڵە و مەسەلەی چەپ بەیەکەوە گرێدراوە بە قۆڵەڵێ کۆمەڵە سەردەمداری ئەو مەسەلەیە و ناکری جیان کەیتەوە لە یەک بۆ یە کۆمەڵە و لایەنەکانی کۆمەڵە لە مەسەلەی چەپ لە کوردستانە قسەی یەکە مەکەن چی ئەکرێ بۆ ئەمە بۆ ئەوەی کە لەو حاڵەتە دروشمە بێتە دەرەوە و ئەمەڵەن واردی کارێک من لەمبارەوە ئایا وارد بوون کارێکتان بکرەوە گومانێک لەوەدا نییە کە کۆمەڵە ڕەوتی سەرەکی و ئەسڵی چەپە لە کوردستان وەک ڕەوت و ڕەوتی کۆمەڵە سڵتەی هەیە بەڵام جیا لە کۆمەڵەش بە بڕوای من زۆر هێز هەن زۆر لایەن هەن کە ڕەنگە حتا کۆمەڵەیی بوو بێتن کەسانێکیان و ئێستا لە کاری ڕێکخستندا نەبن ئەوە یەک دوو زۆر کەسیشان لە سونەتی کۆمەڵەوە نەهاتوون چەپن من زۆرێک لە جوانانی کوردستان زۆرێک لە خوێندکارانی کوردستان کە زۆریش مەسلەی نەتەوەییان بەلاوە گرینگە بەڵام لە هەمان کاتدا بە بیر و باوەڕ پێشکەوتن خواز و چەپن دەبینم و ئەوە هێزێکی بەرفراوانە وقت ان ئێمە ڕوومان لە هەموو ئەوەیە تاوجێی دەگەڕێتەوە بۆ یەک گرتوویەکی زۆرتر و بۆ نزیک بوونەوەی لایەنی کانی کۆمەڵە بەیەکەوە ئێمە هیچ درێغیەکمان نەکردووە درێغیش ناکەین بەڕاستی تۆپەکە لە مەیدانی ئێمەدا نیە هەر ئەو کۆنگرێژ نیشانیدا کە ئێمە زۆرێک لە هاوڕێیانمان دعوت کرده بوو کە لەباری ڕێخستن و تەشکیلاتیەوە لەگەڵ ئێمە نین و تەبعەن کۆمەڵەن حەقی ئاوگڵیان لە ناو کۆمەڵەدا هەیە بەڕاشکاوی بەخۆشیەوە دەعوەتی ئێمەیان قبول کرد و هاتن و ئێمە لە نێو کۆنگرێژ داوامان لێکردن هەتا ئاخر ساتەکانی کۆنگرە لەگەڵمان بمێننەوە ئێمە شتێکی شاراوەمان نییە و چارەنووسی کۆمەڵە و چارەنووسی هەر تاچێکی حیزبەکەی خۆشمان و هەر تاچێکی کۆمەڵەش پێکەوە گرێدراوە و زۆریش ئیستیفادەمان لێکرد زۆر تەجروبەیەکی باش بوو و نیشانیدا کە کۆمەڵەی زەحمەت چێشان لەم بابەتەوە دڵاواڵەیە لەو بابەتەوە خوازیاری هاوکاریە و خوازیاری نزیکییە و ویستمان خەڵکی دیکەش ببێ جیالەوە مەسەلەن هاوڕێیانی ڕەوتی سۆسیالیستی بەشدار بوون لە ڕۆژی یەکەم و دووەمی کۆنگرەش بۆ ماوەیەک بەشدار بوون لە بەحسەکاندا بە هۆی کار و گرفتی خۆیانەوە نەیانتوانی و ئێمە ئەوەی لەسەریشمانە ئامادەجی دیالۆگە دیالۆژێکی ڕۆشنە لە بینی لایەنەکانی دیکەی کۆمەڵەدا و دڵنیاشین کە نەبە تاقیتەنێ ئێمە دەتوانین نوێنەرایەتی هەموو کۆمەڵەیەکی گەورە بکەین نە هیچ لایەنێکی کە دەتوانێت وەختێک دەڵم کە ئێمە ئاوا خۆمان نابینین بەڕاستی پێمان وایە بە تەریقی ئەولا لایەنی دیکە لەو حاڵەتە و لەو مەوقعیەتەدانین و بۆیە باشترین شت نزیک بوونەوەیە ئەوەی تا ئێستا کراوە من پێم وایە لایەنی وا هەبووە کە خۆی بواردووە باشکرا ئامادەجی نیە بۆ دیالۆژێکی ڕۆشن مەسەلەن ئێمە ڕەوتی سۆسیالیستی بە کاتی خۆی بە کاگەم دڵای مۆستە دیوانیش پێشنیهادمان کردو با بێن دیالۆژێکی ڕۆشن و ئاشکرا بکەین و هەر ئێستاش لێرەوە من دەیڵم با بێن دیالۆژێکی ڕۆشن و ئاشکرا بکەین لەسەر نزیکی کۆمەڵە لەسەر هاوکاری و لەسەر مەسەلەی چۆنیەتی و داهاتوومان و تەنانەت پێکهێنانێکی پێکهێنانەوەی کۆمەڵەیەکی گەورە ئەو خەڵکی کە بووەکە خۆی لەوە بواردووە ئەوە بڕوای من دووکەڵەکەشی هەتا ئێستا چۆتە چاوی خۆیانەوە و هەر کەسی ژەو کارە نەکا زیانی تێدا دەبینێ و من پێم وایە ڕەوتی کۆمەڵە ئەگەر تۆ حیسابی کەی ئەو سنەتە ئەم بزوتنەوەیە چاو لە کوردستانی ئێران کەی چاو لە هەموو بنەماڵەی شەهیدانی کۆمەڵە بکەی کە ئێمە هەموومان بە هەموومانەوە پێیان قەرزدارین
و چاول لته کوشران و چالاکوانان یک به ک اورو لریزکانی کومل دانین و زورګ له چالاکوان او ته کوشریش ک اورو ک لناوی کوردستانن اواتو ارزویانه و آسان نیه بتوانه کسولان یک بتوانه خو له بیره و خو له برانبر ام هیزه گورې ده جابی داخوازی و ولامی ارزو او تکان نداته و من روزه کرده و دبینم سیاستی درست هر اوه قبولی بکن که جوازی هست قبولی بکن که جوازی فکری هست قبولی بکن که مثلا ایم بتنین لعنی دیکشه با قبولی او اصلا ایم دتوانین زور زمینه برخسینین با کاری گوره با لیگن زیگونه و چی گوره جالوا من پیم و کاملا اورده به چپی کردی یعنی قطبی چپی جامعی کردستان نخوی کوکاتا نبه تنیا وک رک خرابک وک رک خستنک وک حزبک یا وک روتک برخورد بکا خوی اما پیم و با دهن سالی کش ممکنه بتوانین خمان را بگرین هر کسیکو هر حزب که اورو لکردستانه چکوله یا گوره بلام گرینگه و چکاری گریه چی لسر بزوتنوی کردی دی بی گرینگه و او کاری او کات کاملا دستی پی کرد او سنتو نریتانه کاملا دایناو او جه پنجه که اورو که لکردستان دا دیاره او بیرو که و هستو عدالت خوازیه که کاملا هنویتنه و کاملا گاو چون ایمله و دوا پری پیده دین گشه پیده دین و کاری پیده کن و او مبستی ایمه و با او مندونه بین و اوش با دیالوج چی راشکا و اشکرا با قبولی یکتر با قبولی او که دو ایمه جوازی و چشش که تو تنیوان من بلان ببروای من بر جواندی بالای خلچی زحمت چش کردستان بر جواندی بالای بزوتنوی کردی و بر جواندی بالای کاملا زور زور لوا گوره ترن کوردشت بتوانه پیش پی بگره و ایما حاضرین لهاوکاریه که تا هرشتک دستی پی بکین اشک را روشت.